ئەی ئینسانەکان لەناو ئەو زەویە ڕزق و ڕۆزی هەمووتان دانراوە، لن تموت نفس حتی تستوفی رزقها، کێ وا ئەڵێ؟ رسول اللە صلی اللە علیە وسلم، هیچ نەفسێک لە دنیا دەرناچێت تا ریزقەکەی تەواو نەکا، ئیتر بە کۆیلایەتی بە دەسیەخەی ها، ئیتر بە جاشایەتی، بە کوفر، بە زینا، بە دزی، بە ریبا، بە قۆڵبڕین، بە ترازوو بازی، بە مەتر و مەترکاری، بە هەرچی بە دەستی خەی تۆ ڕزقی خۆتە. هەر ئەی خۆی تەواوی ئەکەی. ئیتر تۆ بۆ بە حەڵاڵی پەیای ناکەی؟ بۆ بە حەڵاڵی هەوڵی بۆ نایی؟ تەنها لەبەرئەوەی تۆزێ خێراتر بێت و هەڵی لوشی ئەچی بە حەرامێکە هەوڵی بۆ، چونکە رسول اللە صلی اللە علیە وسلم فەرمووی چی؟ اتقوا اللە وأجملوا في الطلب ولا يحملن أحدكم استبطاء رزقه أن يطلبه بالحرام لە اللە بترسن بە شێوە دروستەکە بەدوای ڕزقا بڕۆن کە شەرعیە دواکەوتنی ڕزق وات لێ نەکا هەوڵبەی بە حەرام بەدەسی بێنی چونکە هەر پێدەگا بەس ئەوەیە بە حەرامەکە تۆ زووتری گەێنی بەخۆت بە حسابی خۆت تۆ هەر ئەو ڕزقەیە. کە بە حەرام پایەکەی ئەتوانی بە حەڵاڵیش بەدەستت بکەوێ بەس ئەوەیە بە حەڵاڵەکە تۆزێ درەنگتر و تۆزێ قورسترە ئاسانتر نیە جا نەکەی ئەوەی زووتر بێتە دەستت واو لێ بکا کە تۆ بە حەرامەکە بۆی بڕۆی.